25 ئەیلولی 2017 ئەو ڕۆژەی ئیرادەی خەڵکی کوردستان بۆ سربەخۆیی گەیشتە لووتکە، گەیشتە ترۆپکی هەستکردن بە سربەخۆیی، کۆتایی هێنان بە داگیرکردنی خاک، سەندنەوەی کەرکووک و هەموو ئەو ناوچانەی لە گشتپرسیدا تاپۆی ڕەشی کوردستانی بوونیان سەلمێندا. لە بانگەشەی پرۆسەکەدا تاک و سەرخستنی کۆتایی بە جیاوازی حزبی مەذهبی و ناوچەگەرایی هات، ئامانجی ڕزگاری هەتا هەتایی خەڵکی کوردستانی کۆکردەوە. بارزانی سەرکێش و سیمبولی سەربەخۆیی لە بانگەشەوە تا ڕۆژی دەنگدان بۆ جیهانی سەلمان، کورد بە نابەدڵی بە ناچاری بووەتە بەشێک لە عێراق. وێی بەو دەنگە ئیزعاج و کورتکوژانە نەدا وەک مڵۆزن هەرچیان پێکرا کردیان بۆ ئەوەی دەنگ نەدرێ، گشتپرسی نەکرێ. لە 25 ئەیلولدا حەق سەرکەوت، داگیرکار و نەیار بێ دەنگ بوون، گەلی کوردستان قسەی خۆی کرد. زیاتر لە 193 دەنگدەر بەڵێیان کرد بۆ دەوڵەتی سەربەخۆی کوردستان. لە گشتپرسیدا هەیبەت گەورەیش کۆ و ئیفتخاری کورد و کوردستانیەکان لە ئەوجی بەرزیدا دەرکەوت. دوای 100 ساڵ گرفتاری و دابەشبوون ویستی دیموکراسیانە هەڵاعەیبدارەکەی سایکس بیکۆی ڕاست کردەوە. ئەو دەنگەی سەدەیە کبکرا بە مرۆڤایەتی جیهان هەموو گەلانی ئازادی خوازی گوت بەڵێ بۆ سەربەخۆیی. لە مێژووی کارەسات باری خۆیدا خەڵکی کوردستان بەهارێکی تەمەنکورتی سەربەخۆیان بینی. لە ناخەوە هەستیان بە نیشتیمانێکی ئازاد کرد. لە پاییزدا بەهارێکی خۆشی نەورۆزی هات. لە بابە گورگوڕی کەرکووکیش ئاگری نەورۆزێکی ئەبەدی کرایەوە. دژە کورد و دیموکراسی عەقڵە داخراوەکان لە بەردەم ئازادی ئەنجام و دەنگی ڕەوای گەلدا سەبریان نەما. ئابلۆقەیان خستە سەر کوردستان، هەرچی سزا، حەقارەت و نیەتی عەیبدار بوو ڕشتیان، سنور و فرۆکەخانەکانیان داخست، خەڵکیان برسی کرد، ئیهانە و ئیستیفزازیان کرد. بەڵام چن نەبوو کورد کیمیایی ئەنفال و قڕکردنی لە نەیار دیوە. حکومەت و کیانی کوردستان بە پەلاماری داعش هێرشی حەشت گەلە کۆمەکی ئیقلیمی و خیانەت نەبەزی نەلەرزی. پێشمەرگە زڕی بە تاریکیدا لە فردێ، زومار، مەخمور و سحێلا لمۆزی ئەو هێزەی شکان دەیانویست شکۆی کوردستان بشکێنن، داری لەسەر بەردی نەهێڵن. لەسەر زمان نەنگی و چاوشۆڕی کۆمەڵگەی نێودەوڵەتی لە ئاس ئەنجامی ڕێفراندۆم و هێرشی حەشت، بارزانی ڕایگەیاند مافی مرۆڤ و ئەو دیموکراسی ڕۆژاوا باسی دەکا نە ئەسڵی هەیە و نە ئەساس. قۆناغێکی سەخت و خەتەرناک ڕووی لە کوردستان کرد. ئێچیرڤان بارزانی بووە فریادڕەس، کوردستانی لە دووڕیانی مەرگ ڕزگار کرد. لە کۆشکی ئەلیزێوە دیرکای دیبلۆماسیەت کرایەوە، ئیدی هێواش هێواش ئەمریکا و جیهان هەڵەی خۆیان بینی.